بەڵێ ئازیزان وەکو هاوکارم ئاماژەی پێکرد لە تەوەری یەکەمی بەرنامەکەمانە گفتوگۆکەین دەربارەی ڕێگاکانی ڕێککردنەوەی ددان و لە نێوانیشیاندا ئەو ڕێگا نوێیانەی کە لە ئێستادا باون و پزیشکان بەکاری ئەهێنن بۆ ڕێککردنەوەی دانی چارەخوازان. بۆ ئەم مەبەستە میوانداری زۆر بەڕێز دکتۆر هۆشمەند خەلیل پزیشکی پسپۆڕی ڕێککردنەوەی ددانمان کردووە. ئەم تەوەرە لەگەڵمانەیە. کاک دکتۆر زۆر بەخێر بێی. زۆر بەخێر بێی. سپاس بۆ زۆر ئامادەبوونی. سپاس. خوا بەخێر بێی. زۆر سپاس. کاک دکتۆر سەرەتا باسی ئەوەمان بۆ بکەی ڕێککردنەوەی ددان چییە؟ ڕێککردنەوەی ددان یاخۆ ڕاستکردنەوەی ددان پرۆسەیەکی لەسەرخۆی جوڵەپێکردنی ددانێک یان چەند ددانێکە بە ئامانجی گەیشتن بە ئەنجامێک کە هۆکار بێت یاخود یارمەتیدەر بێت بۆ باشتر جوین و ئاسان پاکردنەوەی ددانەکان و هەروەها بەخشینی جوانیەکی زیاتر بە خەندەی نەخۆشەکە و هەروەها هاوکارە یاخود هۆکارە بۆ باشترین دەربڕینی چەند هەندێک لە پیتەکان و ئەتوانین بڵێین یارمەتیدەرە یاخود هۆکارە بۆ زیاتر متمانە بە بوونی نەخۆش بە خۆی لە کاتی گفتوگۆکردنا یاخود ئاخاوتنا. ئەمانە هۆکارن کە وا ئەکەن نەخۆش زیاتر ڕاستکردنەوەی ددان ئەنجام بدەن. زۆر باشە ئەو جیاوازیانە چین کە ساڵانی ڕابردووتر ئەنجامەدرا بۆ ڕێکردنەوەی ددان لەگەڵ ئێستادا واتە ڕێکاری نوێ هاتۆتە ئاراوە؟ بێگومان ڕاستکردنەوەی ددان پێشووتر کە ئەکرا بە شێوازی جێگیر بوو یاخود بە شێوازێک بوو کە چەند نقێمێکی تایبەت و زائیدەن وایەری تایبەت لەسەر دانەکان دائەندرا وایە کرد ددانەکان بجوڵێن بەڵام لە ئێستا شێوازەکە مۆدێل تر بووە یاخود بڵێن پێشکەوتووتر بووە کەوا ئەکات لە ڕێگای کیفی پلاستیکی ڕوونەوە کە پێی ئەوترێ clear aligner کە باوترین و مۆدێرنترین ڕێگایە لە ئێستا بۆ ئەنجامدانی ڕاستکردنەوەی ددان ئەنجام بدرێ ئەو ڕێگایە بەکارئەهێندرێ. زۆر باش کاک دکتۆر ئێمە عادەتەن کەتێکە گەڕین بە دوای ئەو جۆرە زانیاریانەیە یان بە دوای ئەو جۆرە پزیشکانەیە لە ناونیشانی پزیشکەکانا نووسرێ پسپۆڕی ڕێککردنەوەی ددان و پسپۆڕی پڕکردنەوە پسپۆڕی نەشتەرگەری ددان و ئەوانە بابەتی ڕێککردنەوەی ددان بابەتێکە کە پێویستی بە پسپۆڕ یان هەموو پزیشکێکی ددان ئەتوانێ ئەو کارە ئەنجام بدا؟ بێگومان مرۆڤ ئەگەر پسپۆڕ بێت لە بوارێکا باشترە سەردانی ئەو بکرێ نەوەکو کەسێک بێت لە هەموو بارەکانا ئیش بکا بۆ نمونە بابەتی پزیشکی گشتیمان هەیە ئەوانش چەند بەشێکیان هەیە بە هەمان شێوە پزیشکی ددانش چەند بەشێکی هەیە بەشی ڕاستکردنەوەی ددانی هەیە پسپۆڕی تایبەتی هەیە بەشی نەشتەرگەری بە هەمان شێوە پسپۆڕی تایبەتی هەیە بەشی مناڵان بە هەمان شێوە پسپۆڕی تایبەتی هەیە بۆیە کێشەکان بسپێردرێ بە پزیشکی پسپۆڕ لە کۆتاییە ئەنجامێکی باشتر و کاریگەرییە نەرێنیەکانی ڕاستکردنەوەی ددان کەمتر ئەبێت لەو نەخۆشانەی کە چارەسەریان بۆ کرێت. زۆر باشە ئاماژەت بەو ئینە پلاستیکیە ڕوونە کرد ئەمە چۆن چۆنیە چۆن ئەو ڕێکارە چیە چۆن ئەنجامەدرێ پێشتر شێوازی ئەو تەلە بوو ئەوزەم ئێستاش هەر بوونی هەیە بەڵام ئەمەی کە هەیە شتێکی نوێیە ئەمەیان چۆن چۆنیە؟ لە ڕاستیە نوێیە بەڵام ناتوانین بڵێن زۆر نوێشە چونکە لە کۆتایەکانی نەوەتەکانەوە هەیە بەڵام لە ئێستاە چۆنەڵی زیاتر چۆتە پێشەوە کێشەی زیاتری پێ چارەسەرەکرێ وەکو سەرەتا نییە کە دانرابوو تا چەند ددانێک ئەجوڵێنرا بەڵام لە ئێستاە زۆرتر زۆرترین نەتیجە یاخود زۆرترین چارەسەری پێ ئەکرێ سەرەتا نەخۆش کە سەردانی پزیشکەکە تیشکی تایبەتی بۆ ئەگیرێ پشکنینی بۆ ئەکرێ لەسەر ئەو تیشکە تایبەتیە بڕیار ئەدرێ کە ئایا ڕاستکردنەوەی ددانەکە پێویستە بۆ ئەم نەخۆشە یان نا ئەگەر پێویستە کام ڕێگا گونجاوە بۆ چارەسەرەکەی و کە بڕیار درا ڕاستکردنەوە بە clear aligner بۆی بکرێ قاڵبی تایبەت یاخود بڵین سکانی ددانەکانی ئەکرێ بە ئامێری 3D scanner ی تایبەت پاشان ئەو قاڵبە ئەکرێتە بەرنامەی کۆمپیوتەری تایبەتەوە دکتۆرەکە بە پێی پێویست یاخود ئەو شێوازەی کە خۆی ئەوێت ددانەکان ئەجوڵێنێ پاشان پرینت ئەکرێ ئەو clear aligner ە پرینت ئەکرێ بە گوێرەی جوڵە پێکردنی ددانەکان کە هەر ددانێک بە چەند قۆناغێک ئەجوڵێ ئەم جوڵەیەش ئەکرێت هەر قۆناغێکی کیفێکی تایبەتی هەبێ ئەم کیفە پێویستەکە نەخۆش لانی کەم ڕۆژانە 22 کاتژمێر بەکاری بێنێ لە ماوەی ئەم 22 کاتژمێرەیە ئەم کیفە جوڵەیەکی کەم بە ددانەکە ئەدا پێویستەکە بۆ ماوەی هەفتەیەک تا دوو هەفتە کە پزیشکەکە بۆی دیاریەکە ئەم کیفە ڕوونە بەکار بێنێ پاشان ئەچێتە قۆناغی دواتر کە کیفی ڕەقەم دووە پاشان کیفی ڕەقەم سێ بەکارێنە بە هەمان شێوە بەردەوامە بێت تا دانەکان ئەگەن ئەو شوێنەی کە پزیشکەکە بڕیاری لەسەر داوە ددانەکان بجوڵێندرێ. کاک دکتۆر ئیشی کامیان خێراترە لەگەڵ تەلەکە یا کە دان؟ بێگومان لە زۆربەی ڕووەکانەوە ئەتوانرێ بوترێ ئەم شێوازە مۆدێرنە خێراترە چونکە لە شێوازە تەقلیدیەکە یاخود ئەوەی کە bracket و wire دائەنرێت ددانەکان هەمووی ئەجوڵێنرێ بەڵام ئەم ئەتوانی تەنها یەک ددان یاخود دوو ددان بجوڵێنی بە کۆنترۆڵی پزیشکەکە خۆیەتی و زائیدەن لەگەڵ ئەوەشا مەترسی برینبوونی دەمی نەخۆش کەمترە بە بەراورد بە ڕێگا تەقلیدیەکە و هەروەها بۆ خاوێنکردنەوەی ددانەکانی نەخۆش بە هەمان شێوە ئاسانە نەخۆش لای ئەبا ئاسان دانەکانی ئەشوات و پێوەی ئەکاتەوە ئەتوانێت لە کاتی پێویست لە کاتی مناسبەیەکە لە کاتی هەر جۆرە ئینێکە ڕووداوێکە لای بەرێ دانەکانی ئەشوات و ئاسان پێوەی ئەکاتەوە و عەفو یەک سوودێ دیکەشی هەیە کە ئەوەیە مەسەلەن ڕوونە دیار نییە بەسەر دانی نەخۆشەوە بۆ نمونە کەسێک پیشەکەی ڕێ بەوە نادا کە wire و نقێمی تایبەت بەسەر دانەکانی ئەوە بێ یاخود هەندێکمان هەیە هەستیاری هەیە بەرامبەر بە کانزاکان دیسان ئەمەش بۆی بەسوودە. ڕاستە زۆر باشە کاک دکتۆر ڕێککردنەوەی ددان لە چ تەمەنێکا بکرێ باشە یاخود کەسەکان لە چ تەمەنێکەوە سەردانی پزیشک بکەن بۆی بزانن دانیان پێویستی بە ڕێککردنەوە یاخود نا؟ کۆمەڵەی پزیشکانی ڕاستکردنەوەی ددانی ئەمریکا پێیان باشە مناڵ لە تەمەنی حەوت ساڵیەوە سەردانی پزیشکی پسپۆر ڕاستکردنەوەی ددان بکا بە مەبەستی یەک پشکنین بۆ ددانەکانی بکرێ دوو هەڵسەنگاندن بۆ گەشەی شەویلگەکانی بکرێ ئایا شەویلگەکانی گەشەکانیان نۆرمەڵە یاخود نا چونکە هەندێک کێشە هەیە لەم قۆناغەیە بە ئاسانی چارەسەرەکرێ ئەگەر دوا بخرێ کێشەکەی کەمێک ئاڵۆزترە بێت لەوانەشە نەشتەرگەری پێویست بێت سێیەمان بە مەبەستی چارەسەرکردن هەندێک جار هەنێک کێشە دروست بووە بە هۆکاری خوی پەنجە مژینەوە یاخود مەمە مژینەوە کە مناڵەکە لەگەڵیا بووە لەم قۆناغەیە ئەتوانرێ زووتر چارەسەر بکرێ بە هەمان شێوە ئەگەر دوا بخرێ لەوانەیە کێشەکە ئاڵۆزتر بێ و لەوانەشە پێویستی بە نەشتەرگەری زۆر بێ. کات دایک و باوک ئەڵێن لەبەرئەوەی جارێکە مناڵی مناڵە مناڵەکەم دانی بە تەواوەتی نەکەوتووە و دانە ژیرەکانی نەهاتوون پێویست ناکا ئەم بۆچوونە تا چەندێک ڕاستە کە دایک و باوکان پەیڕەوی ئەکەن؟ زۆر ڕاستە زۆر جار نەخۆش کە دێ ئەڵێ دکتۆر ئەم ددانە شیریە با بیکێشین بۆچی پڕیکەین یاخود بۆچی بمینێتەوە خۆ دانەکەی دواتری هەر دێ لە ڕاستیا ئەمە هەڵەیەکی زۆر گەورەیە چونکە کۆمەڵێک جەدوەلێکمانە یاخود تەرتیبێکمانەیە ددانەکان ئەبێ بە پێی کات بکەون ئەگە پێش ئەو کاتە بکەون کێشە بۆ دانە هەمیشەیەکانیان دروست ئەبێ لە ژێریان لەم حاڵەتەیە بۆیە پێویست دەکا مناڵ بە پێی ڕێنمایەکانی دکتۆر دایک و باوکی لەگەڵیا بڕۆن ئایا دانەکە پێویستی بە پڕکردنەوەیە یاخود کێشانە، ئەبێ بە گوێی دکتۆرە پسپۆڕەکە بکەن تاوەکو کێشەکانی داهاتوویان کە ئەگەری هەیە تووشی ببێ کەمتر بێ یاخود هەر نەبێ. کاک دکتۆر زۆر جار پزیشکانی لوت و هەناسەدانوانە زۆر جا باس لەوە دەکەن بۆنە کەسانێکن شەوان کە دەخەون ینی لەوانەیە کێشەیەک لە هەناسەدانی هەبێت دەمی بکاتەوە بە تایبەت لە مناڵانە زۆر جار ڕووێ ئایا ئەمە کاریگەری ئەبێ لەسەر ددانەکانی ینی زۆر جار بە بە هەن ینی بە دەم هەناسەیەکی زۆر هەیە بە تایبەت کە ئەخەوێ دەبێت هۆکارە بۆ ناڕێکی ددانەکانی ئەوە ئەزانم زۆر جار دەبێتەوە هۆی هۆکاری ناڕێکی شەویلکە و دەرچوونی شەویلگە ئەوانە. بێگومان تەندروستترین ڕێگا بۆ هەناسەدان لووتە. بەڵێ. چونکە هەم هەناسەکە پاکژەکات و هەم شێداریەکە. ڕاستە. مرۆڤ کە نەیتوانی بە لووت هەناسە بدە ناچارە بە دەم هەناسە بدە. ڕاستە. باشە ئەو کاتە ئەو هەوایەی کە ئەچێتە سییەکانەوە یاخود ئەچێتە دەمێەوە هەوایەکی وشکە ئەبێتە هۆکار بۆ هەوکردنی پوکی بۆ زیاتر کلۆربوونی ددانەکان لە بەرەوەی دەمی زۆر وشکە بێ و بە هەمان شێوە ئەبێتە هۆکار بۆ ناڕێکی ددانەکانی کە ناڕێکی ددانەکانی خودی دانەکان ناڕێک نابن بەڵام شەویلگە بە شێوازێکی ئاسایی گەشە ناکات، کە گەشەی نەکرد ددانەکان لەسەر ئێسکی شەویلگەیە بە ناڕێکی تەوزیع ئەبن یاخود بڵاو ئەبنەوە، ئەو کاتە بێگومان کاریگەری لەسەر دابەشبوونی ددانەکان ئەبێ، ئەبێتە هۆکاری چوونە سەر یەکی ددانەکان، ئەبێتە هۆکاری ئەوەی کە نەخۆشەکە دەموچاوی باریک و درێژ بێ، زۆرجار دایک و باوک دێ ئەڵێ مناڵەکەی من پێش نۆ ساڵی و دە ساڵی دەموچاوی زۆر خڕ بوو زۆر جوان بوو، بەڵام لە ئێستا دکتۆر هەستەکەم دەموچاوی درێژ بووە، زۆر ڕاستە هۆکاری سەرەکییە و هەناسە نەدانە بە لووت، ئیتر ئایا هۆکارەکە کەوتنە مناڵەکە کێشە لە لووتیا دروست بووە یان بوونی گۆشتی زیادەیە یاخود هەستیارییە یاخود هەر بابەتێکە ئەوەیان بەڕاستی پەیوەندی بە منەوە نییە پەیوەندی بە پسپۆڕی لووت و قورگ و گوێوەیە. بەڵام هەر گرنگە یانی دایکان و باوکان ئاگادار بن کە زانیان مناڵەکەیان وایە کاریگەری خراپی هەبێت. بێگومان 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 یانی research کراوە بەحس کراوە لەسەرەوە ئەڵێ کاریگەری هەیە لەسەر زیرەکی مناڵەکە لەسەر دانیشتنی مناڵەکە تەنانەت پشتیشیان ئەگەری هەیە بچەمێتەوە. ئەوانەی کە هەناسە بە لوتیان نادەن یانی شێوازی ڕاوەستانیان تەواو نابێ زوو ماندوو ئەبن تەرکیزیان کەمتر ئەبێ و زائیدەن ئەو کاریگەرانەی کە باسمان کرد لەسەر دان و شەویلگە و دەموچاویان. زۆر ڕاستە ئەی کاک دکتۆر چارەخوازێک گەر بێ دانەکانی ڕێک بکاتەوە هەتا چ تەمەنێک سنووری هەیە یاخود مەودای هەیە بۆ ئەوەی کە پەنا بەرێتە بەر بەکارهێنانی ئەو wire و bracket ە یان ئەم clear aligner ە و سەردانی پزیشک بکات؟ لە ڕاستیە تەمەن ڕێگر نییە بەس ددانەکان تەندروست بن و زائیدەن ئێسکی پاڵپشتی ددانەکان نەتوابنەوە و تەنانەت ئەگەر نەخۆشی درێژخایەنیشی هەبێ کۆنترۆڵ کرابێ ئەتوانرێ ڕاستکردنەوەی ددانی بۆ بکرێ بۆیە ناتوانین بڵێین تەمەن ڕێگرە. هەموو کەسێک یانی ئەوەش کە هەموو تەمەنێک نەخۆشی ئەتوانن. بە تایبەت ئێستا زۆر نەخۆشی هەیە لە کاتێکا لە کاتی هەبوونی شەکرە و زەخت و ئەمانەی کە خۆمان ئەیڵێین ئەو کەسە یاخود ئەو پزیشکە چارەسەرەکی بۆ ناکا ئەڵێ کەی نەخۆشەکە چارەسەر بوو یان کۆنتڕۆڵ کرا بەڵام لە ڕێککردنەوەی ئەو بابەتە نییە. کۆنتڕۆڵ کرابێ پێم وت کۆنتڕۆڵ نەکرابێ مەترسی زۆر زۆرە چونکە خۆمان ئەزانین نەخۆنیش نەخۆش شەکرە هۆکارە بۆ درەنگ چابوونەوەی برین و هەروەها توانەوەی ئێسک ئێمە ڕاستکردنەوەی ددان پرۆسەیەکە کە ئەبێتە هۆکاری توانەوەی ئێسک لە ڕوویەکی ددانەکەەوە و پاشان ئەبێت چاوەڕێ بکرێ لە ڕووەکەی دیکەوە ئێسک دروست بێتەوە بۆیە پرۆسەیەکی خاو و لەسەر خۆیە ئەبێت چاوەڕێ بکری ئێسکەکە دروست بێتەوە ئەگەر نا ئێمە نەخۆشەکە کۆنتڕۆڵی نەکا شەکرەکەی تەنها شەکرە نییە خزمەتی باشی نەکات دانەکانی جوان نەشوە ئەو مەترسیە دروست دەبێت زۆر جار لە کۆتایی ڕاستکردنەوەی ددانەکە سەیرەکەین ددانەکان ئێسکیان تواوەتەوە یاخود خودی ددانەکە ڕەگی تواوەتەوە یاخود کلۆری زیاتر بووە. ئێمە کە سەرەتا ئاماژەمان پێدا ئێمە ڕاستکردنەوەی ددانەکەین بە مەبەستی ئاسان پاککردنەوەی ددانەکان و دووربوون لە نەخۆشی و کلۆری، بەڵام کە نەخۆشەکە کاتی پرۆسەکە گوێڕایەڵی ڕێنمایەکانی پزیشک نەبوو ڕۆژانە دوای هەموو ژەمێک بە پانزە خولەک ددانەکانی پاکوخاوێن ڕانەگرت ئەوە بێگومان مەترسی زیاترە، ئەو حاڵەتانە نەکرێ باشترە ڕاستکردنەوەی ددان بۆیان. کاک دکتۆر کە مناڵ بووین زۆر جار دانێک پەنها ئەکەوت یان ئەوە بوو زۆر جار دایک و باوک ئەیوت زمانی لێمە یا دەستکاری مەکە دوای دانەکانی کە سەقەتە بن یان بە سەقەتی ئەم دانەیەتەوە شتی وا ئەبێت کاتێک کە دانێ بکەوێت دەستکاری بکە یان شێواز لە شێوازەکان بە ناشرینی ئەم دانەبێتەوە تایبەت لە مناڵان ئەمە زۆر ڕوئەیە. لە ڕاستیا تۆ ئەگەر زمانی لێ بدەی ڕۆژانە چەند جارێک زمانی لێ ئەدەی یەعنی ئەگەر نەبێ بە خوو کێشەیەکمان نییە چونکە ئێمە شتێکمان هەیە پێی ئەڵێن neutral zone باڵانسێکە ئەو ددانانە دابەشە بن لە بینی پاڵەپەستۆی زمان و لێوە لەو شێوازە بەڵام کە نەخۆشەکە خووی هەبوو بۆ نمونە پەنجەمژینی هەبوو یاخود شێوازی تفقودانی پێچەوانەی هەبوو کە تفقوتەدا زمانی ئەهێنێتە بینی ددانەکان ئەمە هۆکارە بۆ ناڕێکی ددانەکان و هەروەها بۆ ناڕێکی گەشەکردنی شەویلگە چونکە ئێمە مرۆڤ بە شێوازێکی ئاسایی ڕۆژانە لانی کەم هەزار جار تف قوت ئەدا بە بێ ئەوەی ئاگامان لێ بێ ئەم هەزار جار ئەگە بێت و بە شێوازێکی هەڵە تف قوت بدرێ ئەوە ئەو کێشانە زیاد ئەبێ بیرم چوو ئەفو تۆزێک زانیاریمان بەیتێ و شێوازی تف قوت دانە من لە زۆر کەسم بیستوە بەهۆی ئەوەوە دانەکانی خوار بوون یان دانی شاش بووە. بێگومان بێگومان. یانی سەیرکە پەیوەندی بە دانی شەو نیە قوتی بەی. بالضبط تف قوت دانەکە ڕۆژانە کە تف قوت ئەدرێ مناڵ لە پێش تەمەنی پێنج ساڵیە زمانی ئاسایی ئەهێنێتە بەینی ددانەکانەوە تاوەکو باڵانسی ئەو بۆشایە بکا کە هەیەتی و بتوانێ ئاسایی تف قوت لە دوای پێنج ساڵیە ئەو تف قوتدانە ئەبێ نۆرماڵ بێ زمانی بچێتە پشتەوەی ددانەکان یاخود کاریگەری لەسەر دانەکان نەبێت لە سەقفی مەڵاشوێ یاخود سەقفی دەما بێ کە تف قوتەدا باشە ئەو کاتە ئەو پاڵەپەستۆی زمان لەسەر دانەکان کەمترە بێ کە ددان ئاسایی بەم شێوازە دانیشێ ئەمە بەشی سەر و ئەمە بەشی خوار کە زمان پاڵەپەستۆی لەسەر کرد دانەکان ئەیەنێتە پێشەوە بەڵام کە پاڵەپەستۆکە نەبوو لە دەرەوە لێو ڕای ئەگرێت و ئەو بۆشایە دروست نابێ ئەم ئەم قۆناغە کە باسمان کرد لە حەوت ساڵیە ئەگەر بێت و مناڵەکە سەردانی پزیشکەکە بکە ئامێری تایبەت هەیە بۆی دروست دەکرێت ڕێ لە زمان یەگرێ ئەو پاڵەپەستۆیە دروست کەمترە ئەبێ ئەستا زۆر جار نەخۆشمان هەیە دێت لە تەمەنی 20 ساڵ 25 ساڵی ئەڵێ دکتۆر من پێنج ساڵ پێش ئێستا دانەکانم ئاوا بۆش نەبوون یاخود دەمم زۆر بەرز نەبوو بەڵام ئێستا هەستەکەم زیاد ئەمە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ ئەو تفقوددانی پێچەوانەیە کە باسمان کرد کە ڕۆژانە هەزار جار پرێش زەختێکی زۆر زۆرە پاڵەپەستۆیەکی زۆر زۆرە لەسەر دانەکان وای لێ ئەکا زۆر جار نەخۆش دێت ڕاستکردنەوەی ددانی بۆ کەین کێشەکەی بۆ چارەسەرەکەین کە هاتووە کێشەکەی چیە بۆشاییە لە بەینی ددانەکان بەڵام ئێمەی پزیشک بیرمان لەوە نەکردۆتەوە کە بین هۆکارەکەشی چارەسەرکەین کە وتمان تفقوددانەکە دوای ماوەیەک ڕاستکردنەوەی بۆکەین نەخۆشەکە زۆر دڵی خۆشە. دوای سێ مانگ دێتەوە سەردانەکات وڵی دکتۆر هەستەکەم بۆشایی دروست بووە. بۆچی؟ لەبەرئەوەی لە پلانی دکتۆرەکەی هەڵەیەکە بووە یاخود نەخێر دکتۆرەکە پلانەکەی تەواو بووە هەموو ڕێنمایەکانی بە نەخۆش وتووە کە تۆ ئەبێ ئاگا لە زمانت بێ هەوڵ بدەیت تەمرین بکەی یاخۆ ڕاهێنان بکەی لەسەرەوەی کە شێوازی تفقودانەکەت باش بکەیتەوە بەڵام نەخۆشەکە گوێی پێ نەداوە ئەو بزەبت ئەو کاتە حاڵەتەکە دووبارە دروست دەبێتەوە بۆشایەکە دروست دەبێتەوە. کاک دکتۆر لە کاتی دانانی تەلی ڕاستکردنەوەی دداندا هیچ خواردن و خواردنەوەیەک هەیە پێویستە ئەو کەسە ئاگاداری بێت تاوەکو ئەو مودەتەی کە بۆی دانراوە ڕەچاوی بکات؟ لە ڕاستیا خواردنەوە گازیەکان بە بێ ئەوەش هەر یان نەخورێتەوە یاخود کەم بکرێتەوە زۆر باشترە. بابەتی چیپس و ئەم شتانە کە زۆر کاریگەری هەیە لەسەر ددان بۆ بەتایبەتی بۆ مناڵ بە هەمان شێوە ئەوانە نەهێڵدرێ باشترە. ئەم شێوازە تەقلیدیەکە کە وتمان نقێمی تایبەت و وایەر دانرێ ئەمە وا ئەکا خواردنی زۆر لەسەر دانەکان کۆ بێتەوە. ئەگەر نەخۆش نەتوانێ بە باشی دانەکانی پاک و خاوێن ڕابگرێ کلۆری، پەڵەی زەرد یاخود پەڵەی ڕەش، پەڵەی سپی ئەمانە هەمووی لەسەر دانەکان دروست دەبێت. ئەو کاتە یانی هەر نەکرێ ڕاستکردنەوەکە باشترە. بەڵام هەندێک میوە هەیە یاخود هەندێک چەرەز هەیە ئەبێ نەخۆش ئاگاداری بێ بە دەست یاخود بە چەقۆ پێش ئەوە خواردنەکانی ورد کە ئاسایی بیخوا ئەگینا ڕێگری نییە لەسەر هیچ جۆرە خواردنێک کە بخورێ یان نەخورێ بەڵام ئەوەیە بە وریایەوە تاوەکو ئەو bracket ە تایبەتە یاخود ئەو نەقێمە تایبەتە نەشکێ کە هۆکارە بۆ جوڵاندنی ددانەکان کە ئەو شکا ئەو کاتە دانەکە ناجوڵێ ناگەین بەو ئەنجامێکی ئێمە ئەمانەوێ هەوڵی بۆ دەین یاخود ئەمانەوێ بەدەستمان بگا. کاک دکتۆر بێگومان پرۆسەیەکی دوور و درێژە وەکو خۆشت ئاماژەت پێ کرد بەڵام کاتێک کە bracket ەکان لابێ یاخود ئەو clear aligner ە ئیتر وازی لێ هێنێت چارەخوازەکە بەکاری ناهێنێ تا چەندێک دانەکان بە سابتی ئەمێننەوانێ و ئەگەری جوڵاندنیان نییە؟ خۆی ئەوش پرۆتۆکۆڵێک هەیە بۆ ئەوەی دانەکان لە جێی خۆیان بمێننەوە چونکە کە لات برد دانەکان هەر ئەگەری جوڵەیان هێشتا تەواو وەکو باسمان کرد ئێسک ئەتوێتەوە پاشان ئێسک دروست دەبێتەوە ئەو ئێسکە هەشتا تەواو نەگەیشتووە بۆ قۆناغی کە دانەکان لە جێگای خۆی جێگیر کا بۆیە پێویست دەکا بە تایبەتی لە شەش مانگی سەرەتایە زۆر زۆر ڕێنمایەکان جێبەجێ بکات دوای شەش مانگی سەرەتا ئەچێتە ڕێنمایەکان ئێمە کاتی بەکارهێنانی retainer ەکان کە دانەکان جێگیرەکە لە جێی خۆی کەمتر ئەکەینەوە بەڵام هەنێ حاڵەتیشمان هەیە نا پێویستەکە هەموو تەمەنی ئەو retainer ە لە دەمیا بێ ئەو جێگیر کردنی ددانە لە دەمیا بێ. ئەبزانم من لەوانە بم چونکە ئێستا هەستەکەم دانم تۆزەک جوڵاوەتەوە. ئەجا بێگومان لەو حاڵەتە ئەگەر یان ڕێنمایەکان ئەبێ جێبەجێ کەی بە تەواوی یاخود ئەوەیە زوو زوو سەردانی پزیشکەکەت بکەیتەوە بۆی ئەگەر کێشەیەک هەبوو زوو کۆنتڕۆڵ بکرێ یانی ئەوە نییە کە ڕاستکردنەوەی ددانەکەت بۆ کرا دوای ساڵێک دوای دوو ساڵ و تەواو ئیتر ماڵاوە دکتۆر و پێویست ناکا بتبینمەوە نەخێر لانی کەم چوار مانگ جارێک شەش مانگ جارێک سەردانی پزیشکەکەت بکەوە هەر بە مەبەستی پشکنینێکی خێرا بۆی ئایا بزانی هیچ کامێک لە دانەکانت جوڵاوەتەوە یان نا چونکە تۆ پرۆسەیەکە ماندووبوونێکی زۆر پێوە بینیوە نزیکی زیاد لە دوو ساڵ خەریکی ئەو پرۆسەیە بوویتە تۆ ئەتەوێ ئەم پرۆسەیە بەردەوام بێ لەگەڵتا ئەمە ئەبێ پێویستەکە متابعی دکتۆرەکەت هەبێ و یەک شتێک هەیە ئەمەوێ باسی بکەم بیرم نەچێ بابەتی ئەوەی ددانەکان بۆچی دکتۆر ڕاستکردنەوەی ددانەکەین و دوای ئەوە پێویستەکە ئەم جێگیرکردنەی بۆ بکەین ئەوە سەرەتا یەکەم شت کە وتمان ئەبێ ئەو ئێسکە دروست بێتەوە دووەمیان زۆرێک لە گۆڕانکاریەکانی ددان تەنانەت کەسێک ڕاستکردنەوەی ددانیشی نەکردبێ لەگەڵ تەمەنە دانەکانی ئەگەری چوونە سەریەکیان زۆرە ئیتر بە هەر هۆکارێک بێ ئایا نەمانی کۆلاجین لە عەزەڵاتەکانی دەموچاو و پێستایە یاخود شێوازی نانخواردنیان ئەگۆڕێ یاخود خوویەکیان لەگەڵای ئەمانە هۆکارن بۆ جوڵانەوەی ددانەکان بۆیە وا باشترە وا باشترە وەک وتم چوار مانگ جارێ شەش مانگ جارێ سەردانی پزیشکەکەت بکەی تاوەکو ڕاستکردنەوەی ددانەکەت ئەنجامەکی گۆڕانکاری بەسەرا نەیە یاخود ئەگەر هاتبێتش کەمترین گۆڕانکاری بەسەرا بێ. زۆر باشە کاک دکتۆر هیچ ڕێنمایەک هەیە بۆ خانمانی دووگیان ئایا دەتوانن ئەم تەل و ڕاستکردنەوەی ئەنجام دەن لەو فەترەیەدا یا زۆر جار پزیشکانی پسپۆر لەو بارە ئاماژە بەوە دەکەن لەبەرئەوەی کە دەرمان خواردنی تێدەکەوێت باشترە بیخاتە دوای ئەوە شتی وا دەبێت؟ لە ڕاستیا ڕاستکردنەوەی ددان هیچ دەرمانێک بەکارناهێنین بۆ خواردن تەنانەت ئازارشکێن و ئازارشکێنش ئێمە زۆر بە کەمی بەکارێ یانی ڕێنمایی نەخۆشەکەین خواردنی پێ بخۆ شتی پێ بجوی ئازارەکە کاتیە و ئەڕوا. باش نییە؟ ئەمە یەک. بەڵام خانمی دووگیان ئەگەر لە سەرەتای سێ مانگییەوە بیەوێ ڕاستکردنەوەی ددان بکا باشترە دوا بخرێ بکرێتە سێ مانگی دووەم یاخود سێ مانگی سێیەم بۆچی؟ چونکە ئێمە پێش هەموو دەستپێکردنێک بە پرۆسەکە پێویستیمان بە تیشکەیە ئەم تیشکە بۆ هەموو نەخۆشێک ئەبێ بگیرێ خانمێک کە لە سێ مانگی سەرەتایە بیەوێت تیشکی بۆ بگیرێ مەترسی لەسەر کاری بڵێن کاریگەری لەسەر کۆرپەکەی دروست ئەبێت چونکە لە هێشتا لە قۆناغی دروست بوونایە بۆیە دوا بخرێت کەمێک باشترە بەڵام ئەگەر پێش دووگیانی ڕاستکردنەوەی بۆ بکرێت هیچ کێشەیەکی نییە کاتی دووگیانیەکەش پرۆسەکە بەردەوام ئەتوانرێت بکرێت بەڵام ئەوەیە خانمانی دووگیان لە کاتی دووگیانیە هەوکردنی پوکیان زیادە کە ئەوان کەمێک زیاتر خزمەتکردنیان پێویست دەبێت لە چاو کەسێکی ئاسایی ترەوە. بۆ ئەوەی ئەو مەترسیانەی کە باسمان کرد لە کلۆربوونی ددان، هەوکردنی پوک کەمتر بێ یاخود نەبێ. زۆر باشە دکتۆر، زۆر کات نەخۆش لەوە ئەترسێت کە ڕێککردنەوەی دان ئازارێکی زۆری هەیە بە تایبەت لە سەرەتایە، ئێوە ڕێنماییتان چییە بۆ ئەو نەخۆشانە ڕەچاوی چی بکەن بۆ ئەوەی کە هەم ئازارەکەیان کەم بێتەوانێ و زۆر بە باشیش سوود لە پرۆسەکە ببینن؟ ئازارەکە لە دکتۆر بۆ دکتۆر ئەگۆڕێ، لە کەس بۆ کەسیش ئەگۆڕێ، لە نەخۆش بۆ نەخۆش ئەگۆڕێ، بەڵام زۆربەی دکتۆران کەن کە دەست پێ ئەکەن بە ڕاستکردنەوەی ددان بە هەنگاوێکی زۆر سادە تەنها وەکو چۆن ئەڵێ ڕاهێنانی نەخۆشەکە دەست پێکەن تا ددانەکان زۆر بە نەرمی بجوڵێن زۆر بە کەمی بجوڵێن ئازارەکەی کەمتر بێ بۆ نەخۆشەکە بڵێی ئازار نابێ ئەبێ بەڵام وەکو ناڕەحەتیەک وەکو نییە بڵێ ئازارێکی زۆرە ناتوانێ بەرگەی بگرێ و یەکسەر بە دوای سێ سعات شە سعات دوایەوە دەستکا بە خواردن خواردنێک بە ئاسایی تەنانەت ئەتوانێت بنێشتشی پێ بزوی کە زۆر زۆر هۆکارە بۆ لاسونی ئازارەکەی. زۆر باش. کاک دکتۆر هەویری ددانی تایبەت هەیە بۆ ئەو کەسانەی کە ئەو ڕاستکردنەوە و تەلی دانیان داناوە؟ بێگومان هەیە. یانی ئەبێ تایبەت بێ بەو مودەتەی کە. باشترە تایبەت بێ، باشترە دکتۆرەکە دیاری کات، چونکە زۆر جار وەکو ئاماژەمان پێدا خانمی دووگیان هەوکردنی پووکیان زۆرە ئەبێ هەویرێکی تایبەت بە هەوکردنی پووک دانێی. هەندێکمان هەیە ددانەکانی هەستەکەی زۆر بەهێز نین، هەویرێک بەکارهێنین کە دانەکان بەهێز بکا و زۆر جار نەخۆش داوای ئەوەمان لێ ئەکا هەویری تایبەت بە سپیکردنەوە، ئێمە وەکو پزیشکانی ڕاستکردنەوەی ددان کەمێک خۆمان دوورەگرین لە بابەتی هەویری سپیکردنەوە چونکە کاریگەری نەرێنی زیاترە وەکو ئەوانەی کە باسمان کرد دواتر کە ڕاستکردنەوەکەی تەواو بوو ئیتر aligner ەکەی لابرا یاخود نقێمەکانە لابرا ئەتواندرێ یەک polish ێکی بۆ بکرێت دانەکانی ڕەنگی یەگەڕێتەوە ڕەنگە ئاسایەکەی خۆی کە لە کاتی پرۆسەکەیە کەمێک زەردبوون یاخود کەمێک ڕەنگ لەسەر دانەکانیان دروست بووە بەهۆی ئەو مادانەی کە لە هەویرەکە یاخود لەو غەرغەرەیە کە بەکارئێنن دروست ئەبێ لەسەر. باسی غەرغەرەت کرد غەرغەرەی ئاو و خوێش بەکارێنرێ ئەمەش سوودی ئەتواندرێ ئەوش ئەتواندرێ بەکاربێنێ بەڵام بەو مەرجەی نەخۆشەکە پاڵەپەستۆی خوێنی بەرز نەبێت. زۆر باشە کاک دکتۆر لە ئێستا یەکێک لەو چارانەی کە زۆر بەکارئێنرێ بۆ جوانکاری ددان بابەتی Hollywood smile و دانانی ڤینەر و ئەم شتانەیە بۆ هەم وەکو ڕێککردنەوە بەکارئەهێنرێت و وەکو سپیکردنەوەش، ڕێککردنەوەی دان تا چەندێک ئەبێتە جێگرەوە بۆ ئەم جۆرە چارەسەرییە، چونکە وەکو دکتۆرەکان باسی ئەکەن کاریگەری لاوەکی خراپی زۆر زیاترە. مەبەستت کامیان کاریگەری لاوەکی؟ مەبەستمەوە Hollywood smile کاریگەر لەبەرئەوەی کە دانەکە ئەکڕێن و بچوکی ئەکەنەوانێ و ئەمانە ڕێککردنەوەی دان ئەبێتە بەدیل و جێگرەوە بۆ بۆ ئەو جۆرە جوانکارییە؟ ڕێککردنەوەی ددان، دانەکان بە شێوەیەک ئەجوڵێندرێ کە ئەهێندرێتە ئەو شوێنە خەندەیەک کە بڵێین جوانتر بێ، پێکەنینی نەخۆشەکە جوانتر بێ، بەڵام چۆن؟ خودی ددانەکەی خۆیەتی ئەهێندرێ، ددانێک پارچەیەکی لێ ڕۆیشتووە ڕێککردنەوەی ددان یاخود ڕاستکردنەوەی ددان ناتوانێ پارچە بۆ ئەو ددانە زیاد بکا یاخود ددانەکە پێشتر کلۆر بووە و ئێستا چاک کراوەتەوە دوو ڕەنگیەک هەیە لە بەینیان ناتواندرێ ئەوە بکرێ لەم کاتەیا ئەتواندرێ هەردوو دکتۆرەکە بە هاوکاری یەکتری ئەنجامێکی جوانتر بۆ نەخۆشەکە دروست کەن چۆن کە دانەکان لەسەر یەکن پزیشکی ئەو پزیشکێک کە Hollywood smile دروستکا بۆ نەخۆشەکە وەکو بەڕێزتان فەرمووتان ئەبێ ڕێژەیەکی زۆر لە دانەکە بکڕێنێ تاوەکو ئەو کیفا ئەو cover انە لەسەر دانەکان دابنێ و جوانی بکە لەم حاڵەتەیە نا بێتەوە بۆ ڕاستکردنەوەی ددانەکە دانەکان ڕێک بکاتەوە بە شێوازێک کە پێویستە خۆی هەیە دواتر بگەڕێتەوە لای پزیشکەکەی خۆی کە Hollywood smile ی بۆ دروستکە. ئەو کاتە کەمترین کڕاندن کەمترین کاریگەری لاوەکی لەسەر دانەکانیان دروست دەبێ یانی ناکرێت تۆ دکتۆرێک بتوانێت هەموو ئیشەکانت بۆ بکە وەکو ئاماژەمان پێدا پسپۆڕیەکان جیاوازن پسپۆڕی ڕاستکردنەوەکە بۆی نییە بێت دەستکاری دانەکان بکە Hollywood smile ەکەی بۆ بکە بەڕاستی چونکە ئەمە پسپۆڕی ئەو نییە یاخود پزیشکی پسپۆر ڕاستکردنەوەی ددان بۆی نییە بچێت بەڵام بەداخەوە لە ئێستایا خولێکی دوو ڕۆژی یان دوو هەفتەی دوو مانگی ئەکرێ هەر پزیشکێک ئەچێ ئەتوانێ دەست بەرێ بۆ پسپۆڕیەکی دیکە و دەستکا بە ئیشکردن و ئەو کاتە نەخۆش سوودمەندێکی کاتی ئەبێ کە هەموو پرۆسەکانی لای یەک دکتۆر تێچوویەکی کەمتر بەڵام لە کۆتاییە نا ئەو ئەو ئەنجامە دەست نەکەوت کە کە لە ڕووە زانستیەکەوە پێویستەکە بگەیەندرێ بە نەخۆش. دەست خۆش بێت زۆر سپاس دەکەین دکتۆر هۆشمەند خەلیل پزیشکی پسپۆری ڕێکردنی دان یاخوا بەخێر بێت سپاس بۆ دەرفەتە ماندوومان کردی. دەست خۆش بێت. بەڕێزم.